گندی فیسی هیا گندکی گریدای لجه لجه لآمده الباکور کردستانیه لوی گندی د مالکه دا بری 47 سالان پارتیا کارکرین کردستانی پککی هاتبو آوا کرن هفکار ما هیویدار احمد چوه ماله پروگرامک جوان چیکر دیروکه هندزانن لوی داره دوی خانی بچوک ده عبدالله اوجلان و کسروک پککی هاتبو هلبجارتن هیویدار احمد ده چه جم کسکی که بشتاری یکمین شر پککی بویه ناویوی سفریه سفری ده بیجه اگر ولات ما نداگیر کریبا ما شر ندکر ده بیجه مش شر حزناکن به هفره ده چن جای کلی که یک شر دست بیکه ین پککی و ارتش ترکیه لوی جایی چی بویه سفری برای خود ده وی جایی و جهیویدار احمد را ده بیجه اگر اف جیا با آخفه و بحثا شر ما بکه خانوەکە بچووکە بەڵام مێژووێکی گەورەی تێدا دەست پێ کراوە زیاتر لە 40 ساڵە دەوڵەتی تورکیا پێوە گیر و دەبووە لەم خانووەدا لە گوندی فیسێ سەربەدەڤەری لجێ گرێدراوی ئامەد هەندێک گەنج کوبوونەوە و یەکێک لە کاریگەرترین ڕەوتی سیاسی لە باکووری کوردستان تێدا لەدایک بوو بەرامبەر خانووەکە بارەگایەکی سەربازی تورکیا لەسەر گردێکی گەورە هەیە تەنیا شەقامێک دەکەوێتە نێوانیان وەک ئەوەی پێمان بڵێت چ شەڕ بێت یان ئاشتی زۆر لە یەکدی نزیکەن لەم خانووە سادەیەدا ساڵی 1970 دروست 47 ساڵ پێش ئێستا پارتی کرێکارانی کوردستان پەکەکە دامەزرا هەر لەم خانووەدا عبدالله اوجلان بوو بە سەرروکی ئەو حیزبە کە لەم خانووە دەرچوون بڕیاریاندا خەباتی چەکداری دژی دەوڵەتی تورکیا دەست پێ بکەن خانووەکە هەر خۆیەتی مێژووی ئەو حیزبەیە هەندێک گۆڕاوە لەبخ کراوە بەڵام ئەینی خانووە عبدالله اوجلان کە لەم خانووە بۆ بە سەرروکی پارتی کرێکارانی کوردستان پەکەکە کە ئێستا لە ناو گرتوخانەی دەوڵەتی تورکیادایە دەڵێت کاتی بێدەنگکردنی تڤەنگەکانە و دەبێت دیالۆگ و قسە بکەین پەکەکە کە لێرە دەرچوو بڕیاریاندا شەڕ دژی دەوڵەتی تورکیا دەست پێ بکات یەکەم فیشێکیش بتەقێنرێت لە دەڤەری سێرتێ و شەمزینان بووە دەچینە شەمزینان یەکێک لەو چەکدارانەی پەکەکە دەبێ ببینین کە بۆ ئەوێ ڕۆژێ شەڕیان کرد لە دژی دەوڵەتی تورکیا و ئێستا دەبێ ڕێی ئەو چی بێتن کە سەرروکی پەکەکە داوا ئەکات تڤەنگی ئەوێ ڕوژێ و ئێستا بێدەنگ بکرێتە ئەمە خۆیەتی سەفەری چێروکەکە هەمووی لای ئەوە ئەف شەڕەوە چی کرد وە دەست پێ کرد ساڵی 1984 لە دژی سوپای تورکیا چەکی هەڵگرت ئەو شەڕەژی دەست پێ نەکرد پیشنهادە دەگرێ ئەڤەری چەند ساڵ بوو؟ بەری 40 ساڵ وە بوو چی کرد؟ یانێ ڕژیمە چەند ئەوڕەن هات بیا فاشیزم هەر تشتی کورد ئیمها کردبی مەجبوری هیچ چارە نەمایە ئەڤە نەبوو بۆ دەوە هەمە وەڵە هیچ کێرێ هاتن پشتەوەیەکی پشتە گوندی هەی ئەف چیایە شاهدێوە بوو نە؟ هەکە و باخەوەدا و چ بێژتن؟ چیوە حەمد چ زوڵم دیتی بێ کوردە هەمە زانێ ئەف چیایە چ بێژنێ ئەڤە؟ چیوەیە کەلێت بینی کەلێ ئەگەر باخەوێ بەحسا شەڕێوەجە بکرد مطلقا